کە پێشەچی زۆر سپاس بۆ ئێوە کە ئامادە بوون ئێوە پێم وابێت تاکە کەناڵ ئەمڕۆ لێرە ئامادە بوون ئەوەش سروشتی دەڤەری سلێمانی وایە خەڵکەکەی تۆزێ توانم بڵێم دیموکراتی ترن ئەمە ڕکلامی سیاسی نیە بۆ ئێوە یەکەم زۆر زۆر سپاس بۆ هەموو ئەوانەی کە ئامادە بوون ئێمە وەکو شتێکی ویژدانی هەستاین بەم کارە کە بەڕێز کاک بڵند دەست پێشخەر بوو بۆم کارە و داوای لە من کرد منیش بە هەموو جوهدمەوە ئەوەی لە دەستما بوو کردم ئەو کتێب و بەرهەمانەی خۆم سیدی و شتەکانم هێناوە لێرە ئەو برادرانە دەیفرۆشن و پارەکەی کە بچێتە سەر ئەو حساب کۆنتۆیە بۆ ئەوان تەنیا ئەو کەسانی کە ئێمە بەشدار بووین لێرە وەکو هونەرمەند کاک بڵند و کاک شێخ ئەحمەد بەرزنجی و منم بەداخەوە هەنێ برادەری کە قەرار بوو بێن دیارە ئەوان یا کاتیان نەبووە یا خود ڕێنەکەوتوو بۆیان من زۆر زۆر سوپاستان دەکەم جارێک کە سوپاسی ئەو خەڵکە دەکەم کە هاوکاری و پشتگیری ئەم پرۆسەیان کردووە من تەنها ئەوەندە دەڵێم لە ئەردەن یەک نەفەریان لێ شەهید بوو هەموو دنیایان تێگەیان ئێمە 1000 شەهیدمان هەیە لەگەڵ 5000 بریندار دەبوو ئێمە زۆر بەگەرمتر لە هەموو شوێنەکانی دنیاوە پشتگیری ئەم جۆرە پرۆژانەمام کردایەنەک بەتەمای ئەوە بین بۆچی فلان کەس نەیکردووە ئۆفیسەر حکوومەت نەیکردووە ئێمە ئەم شتانە ناکەین و چاوەڕێ دەستی خەڵک ناکەین خەڵک مەسەلەن بڵین بۆچی فلان نەیکردووە من بیکەم یا ئۆفیسەر نەیکردووە من نەیکەم بەڵکو ئێمە دەبێ وەکو نەتەوە پشتگیری هاوڵاتی خۆمان پێشمەرگەی خۆمان خەڵکی خۆمان بکەین چونکە ئێمە پێش هەموو ئینتیمایە کوردین پێشەوەی ئێمە هەر شتێبین کوردین لەبەرەوە واجبی سەرشانمانە هەر لێ قەومانێک بێت لە وڵاتی ئێمەدا لە خزمەتیان نابین جارێک کە سوپاس بۆ جەنابتان بەخێر بێنێوەش بەڵێ ڕاستی دوای ئەوەی کە هەموومان چامان بەو ڕووداوە دڵتەزێنەکەوت کە شەهیدی مەزن ئەوجام بەم شێوازە دڕوندانەیە شەهید کرا وابزام هەموو تاکێکی کورد ویژدانی جوڵایەوە و زۆر زۆر ئازاری خوارد بەم ڕووداوە بۆیە بووە هۆی ئەوەی کەسانێکی زۆر بگەنە هانای ئەم خێزانە هەژارە کە بە بەڵگە هەیە پێش ئەوەی دەستگیر بکرێم لە حاڵەتێکی لە ژیانێکی زۆر زۆر هەژارانە دەژیە کە پێویستی ئیتر هاواری خۆی بۆ خەڵک و خێرخوازان بردیەکە بێن کە بچن بە پیریەوە هاوکاری بکەن و لە کۆتاییشدا بەم جۆرە وا شەهید بکرێم ئێمە لێرە لە سوید من بەش بە حاڵی خۆم مە پێویستم زانی بتوانم کارێک بکەم نەک تەنها لە ڕێگای هونەریەوە ڕەنگ بەڵکو لە ڕێگای ناوداری خۆمم بتوانم خەڵکێک کۆ بکەمەوە خەڵکانێک بێنمە سەرخەت و بێنمە دەنگ فانی هیچ نەبێ بەشێک لە نەهامەتی و خەفەتیان کەم بکەینەوە و کۆمەچیان بۆ کۆ بکەینەوە بۆیە هەستان بەنگاوازێکم کرد و لە ڕێگای ماڵپەڕی فەیسبووک خۆم سەیرم کە خەڵکێکی زۆر زۆر ئیستیجابی هەبوو نامێنار لە درەوەی سویدیش خەڵک زۆر نامێنار ناچار بووم کۆنتۆیەکدا بابڵێن حسابی بانقێکدا بنێم خەڵک بتوانێت بەڕاستە خۆ پوڵەکەیان نێرن کۆمەچیان بنێرن کە من بەخۆم سەرپەرشتی لەسەر ئەو ڕقەم حیسابە دەکەم ئەوە بوو خەڵکانێکی زۆر لە دەرەوەی وڵات لە دەرەوەی بابڵێن سوید کۆمەچ خۆیان نرد لە ناوەوەی سویدیش بەمان شێوە بەڵام ئەم ڕۆژەشم تەرخان کرد هەڵم بژارد بەوەی کۆبوونەوەیەک لێرە دروست بێت لەلایەن ڕەوەندانی کورد بە تایبەتی لە ستۆکۆڵم بێکو کۆبینەوە هەمووکو مانیفێستێک وەکو ماتەمینێکی بچووک و باکو ناڕەزای خۆمان دەڕووبنین بەرامبەر بەم ڕووداوە هەم ئەوانەی کە لێرە ئامادەش بوون کۆمەچی خۆیان دابنێن بۆ خێزانی شەهید حوجام ئەوە بوو خۆشبەختانە هەرچەندە ژمارەیەکی زۆر کەس ئامادە نەبوو بەڕاستی نازانم بۆ خەڵکێکی زۆر زۆر ئارزوی خۆی پیشاندا بوو کە بێت لە هەموو چین و توێژەکان بەڵام سەر ڕای ئەوەش توانیمان پارەیەکی باش کۆ بکەینەوە سەر و 10000 کرۆن کۆبیەوە
دولار نازم نزیکی دکاتا 1,300-1,400 دلار کشته چیو لما وی دو ساعت تواری من اوکوب کنو لگل کوی گشتی پارکانی کاتو ناو بانک که ایوش نزیکی 2,000 دلار یعنی تا استنگان دو مانتا 3,000-3,500 دلار خدف کم اوه یعنی چنه بی بگنی نه 6,000 دلار بتوانین بشه چی زور لمصروفاتی او خزانه کم بکنو یتر ام کمبینه برداوم ده به منظم تاکی برداوم ده بزبط بلان به هوای ام که بگم او هدفی خومن که ایش او بر پاره ان شاء الله دگینه ایش او کاتل رگای فیسبوک همور ده کاری کن ده خینه رو هر وها گرینگ شلیره باسیب کم ام کار پتنسی کردوم لگل قنسولیه سوید لا شاری هولر که اوان هل دستن بگانی کومک که بو خانواده شهید هنجام و منش بریارم داور لایخوم که ام کومکه تنها و تنها بگات دستی خودی خانمکی یا خود هاوسری شهید حجام امانش دوباره دلیم و همون دکومنت دکره با وینو با ویدیو نک تنها با اوی من پشانیم دم که خلق متمانی هبه لوی که کومکه که هم بجوانی دگات شوینی مبست بلکو من بتمای اشتی بفراوانترم بتمای کار و سالا چی بفراوانترم که بتوانی نیارمتی و هاوکاری همون بنام الله شهیده کام کنید آوانی که پیوستیان به هاوکاری امه دوباره سپاس با حتن تن حضرت تن چشا هر بجین پیشه چی سرخوشی خوم دنیرم با بنام الله شهید حجام و که با همو شهیدانی کردستان و که او شر نگریس براستی شر چی مالویرانی بلام او زیاتر یک مانده خواه به هستریش مانده که با ایما زیاتر سور بین لسر مافکانی خومان و لهمان کاتیش دمی دست خوشی لکاک بلند بکن با او کمپینه که درستی کرد زور زور سپاس آلت دایک بیزارم لروی جستهی مردن باشتر نجیر دستهی گلون اشتیمان و اکری زلیل قتل و عام اکریت ببیر لگل دهی زندان بربوه لگنجو لون این نالی دایه من بوچی ما دایک وعدم دا نابم بشی ما چکی برگری من اکم لشان جینی زلیلی دایک وک مرگ بریار داو ابن ببیش مرگ تاگریه یا خود اسمش که ببوهم پروژه پیروزه من اویده دستم هر لگل او که کشه رحمه و سید یعنی که همه نبرم من این او لگل کتی بکنم لیو دم نها اوانی که نو بیکرم پارکه چه هم بو پروژه سوسیال دموکراتی هم مدرات لبن هر کسی و کو اندیوید بیشتانه که هی او بیشتانه بانه فوتیه من یک او دو اوی که بنامال کن بی حد زورن بعضی کن اوپمرک سمهتی که ورده گرن بعضی کن میدیال سرین با پولو که صد در صد دگم تا دستی وانیش در هر صورت اوی که من دمیال سری باز کم او دو نکته یک اوی که حکومتی هرمی کردستان گندلن نازانم چند همه اوانه همه کز
من دیزانین بلان با کوتاک من باورم بویه با کوتاک اتو نتوانی بلی او دولتی سوئدی هیا با سوسیال شست وانی که که من الان بخون به ارگانیزاخونی که بنویست نمال شهید اکران اکران شهیدی شور شکانی و برنزانی تر بس برماستی بشدار بون و این پروژه در ما اوکو برزن برسی کر سرطا اکا با اوی هنرمندانی کرد هرچند ما گلهی نیا بلام بشدار بون لزوربه خمو ل سرکوت نخانو ل شکستو بجاری هم گلا بلام دیارا که بلون دوباره دست بشخری کردو با اوی